ئیپسۆدی حوتەم مایسی ئەدڤێنچر سەرکێشەکەم لە ناودەریادا. How مایسی ئەدڤێنچر began چۆن سەرکێشەکەی ناودەریام دەستی پێکرد. The mutineers did not return that day. However, Hunter never woke up again and died sometime the following night. یاخیبووەکانی ڕۆژە نەگەڕانەوە، هەروەها بۆ شەوی دواتر هەنتەریش هەڵنەستایەوە و مرد. The captain had been shot in the shoulder and the leg. However, the doctor stated that he would certainly recover provided that he was given enough time to rest. Captain Smollett شانوقاتی بریندار ببوو. دکتۆر وتی بەدڵنیاییەوە کاپتن چاک دەبێتەوە ئەگەر بێت و بەتەواتی بشوو وەربگرێت. پاشان چی مەڵێت That left us just 4 healthy men, the doctor, the squire, Gray and myself. دوایەم شەڕە بەهۆی ئەم ڕووداوە تەنها 4 کەسی ساغ مابووینەوە، ئەوانیش برتیمون لە دکتۆر و کوێخا و ئەبراهام گرێی و خۆشم هەر ساغ و سەلامەت دەرچوم لەو شەڕە. After eating lunch, the doctor picked up 2 pistols, a musket, a sword, and the treasure map and walked quickly into the woods to the north. دوای خواردنی نای نیۆڕۆ دکتۆر دوو دەمانچە و تفەنگێک و شمشێرێک و نەخشەی گەنجینەکە هەڵگرت و بە خێرای ڕۆژ بۆ ناو دارستانەکە بە ئاراستەی باکوور. I thought that he was probably going to see Bengen. پێم وابوو کە لەوانەیە ڕۆیشت بێت تاوکو بەنگەم ببینێت. ئەگەر بیرتیان بێت لە ئیپسۆدی شەشەم بەشی سێهەم بەنگەم وتی جیم هەر کاتێک گەیشتی بە دکتۆر یاخود سکوار پێیان بڵێ بابێن و من ببینن ئەمەوێ قسەیان لەگەڵدا بکەم. ئێستا حالیان دکتۆرەتێ بۆ بینینی بێنگەن ئاخۆ بێنگەن چی پێڵێت با بزانین بەردەوامین. I started to wash out the log house. It was hot and it was filled with blood and dead bodies. دەستم کرد بە شۆردنی خانوەدارەکە. خانوەکە گەرم بوو و پڕ بوو لە خوێن و لاشەی مردوو. I hated it and wanted to get away. After a moment's thought, and while the squire and Gray were not looking, ڕقم لەو حاڵی خۆم دەبەوە دەم هەویست دوور بکەمەوە لەو شوێنە. دوای ساتێک بیرکردنەوە ئەو کاتێکەوە تێبینیم کرد کوێخا و ئەبراهام گرێی ئاگان لە من نەما بوو. I filled my pockets with biscuits, took 2 pistols and immediately left the log house. هەر خێرا گریفانەکانم پڕ کرد لە بسکیت و دوو دەمانچەم هەڵگرت و دەست بەجێ سەنگەرەکەم بەجێ هێشکاکە. با لێرە بوەستین. خوێندکاری ئاسیز کاتێک دکتۆر و جیم سەنگەرەکە بەجێ هەڵن چەند خاڵێکی هاوبەشیان هەیە و لە هەمان کاتە خاڵی جیاوازیان هەیە. خاڵە هەباشەکان برتین لەمانە. کاتێک دکتۆر سەنگەرەکەی بەجێهێشت دوو دەمانچە لەگەڵ خۆی هەڵگرت و لە هەمان کاتدا جیمیش کاتێک سەنگەرەکە بەجێهێشت ئەویش هەر دوو دەمانچەی هەڵگرت لەگەڵ خۆی. جا لە دەمانچەکە دکتۆر تفەنگێک و شمشێرێک و نەخشەکەی برد، بەڵام جیم جیا لە دوو دەمانچەکە تەنها پسکیت لەگەڵ خۆیدا برد. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووهەم هەردووکیان کە ئەمە خاڵی هاوبەشە هەردووکیان سەنگەرەکەیان بەجێهێشت without telling Squire and Gray بەبێ ئەوەی بە سکوار و گرێی بڵنکەوە ئێمە کاکە ئەڕۆین واتە بە دزیەوە سەنگەرەکەیان بەجێهێشت هەردووکیان. ئەمەش خاڵی هاوبەشی دووهەم. خاڵی سێهەم دکتۆر سەنگەرەکەی بەجێهێشت تاوەکو بڕوات to see Bengen تاوەکو بێنگەن ببینێت، بەڵام جیم سەنگەرەکەی بەجێهێشت لەبەر دوو هۆکار. هۆکاری یەکەمیان تاوەکو بڕوات بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە. دکتۆر ئەڕوات تاوەکو بێنگەن ببینێت، بەڵام جیم ئەڕوات تاوەکو بەلەمەکەی بێنگەن بدۆزێتەوە. ئەمە هۆکاری یەکەمی جیم. و هۆکاری دووهەمی جیم کە سەنگەرەکەی بەجێهێشت ئەوە بوو کە خۆی ئەڵێ I hate it and I wanted to get away from the stockade. ڕقم لە ستۆکەیدەکە بۆەوە و ئەمیش لێی دەربازم واتە لێی ڕابکەم لەم سەنگەرە. ئەوەش لەبەرچی لەبەر دوو هۆکار وتی لەبەرەوەی سەنگەرەکە زۆر گەرم بوو و لە هەمان کاتدا پڕ بوو لە خوێن و لاشەی مردوو. بەردەوامین و جیم وتی This was the second reckless thing I had done, and this time I had left only 2 men to protect the stockade. ئەمە دووەم سەرکێشی من بوو کە ئەنجاممدا و ئەم جارە تەنها 2 پیاوم بجێهێشت بۆ ئەوەی پارێزگای لە سەنگەرەکە بکەن. ئەمە دووەم سەرکێشی جیم بوو لەم چیرۆکە. سەرکێشی یەکەم ئەتانگەڕێنمەوە بۆ ئیپسۆدی پێنجەم بەشی یەکەم. ئەو کاتێکەوە بڕیار درا 4 دەریاوان بە دوو بەلەم بچنە سەر دوورگەکە. لەو کاتەیە جیمی تیان نەبوو، بەڵام جیم بە دزیەوە بازیدا ناو یەکێ لە بەلەمەکان و سەرکێشی یەکەمی ئەنجامدا. ئەمە سەرکێشی دووهەم. ئاگاداری ئەم سەرکێشیانە بە سەرکێشیەکانیش هەم بە ڕێکلس هەمیش بە ماد ئایدیە ناوێن هاتوورە چیرۆکەدا.
جیم بەردەوام ئەڵێت but like the first act it would help us to save us بەڵام هەروەکو سەرکەشی یەکەم وا بوو ئەمە هاوکاری کردین تاوەکو ڕزگارمان بێت لە داهاتوودا چۆن دڵ I had decided to go down to the white rock and find Bennigan's boat بڕیارمدا بڕۆمە خوارەوە بۆ لای بەردەسپیە گەورەکە و بەلەمەکەی بێنگەن بدۆزمەوە. It was beginning to get dark now, and as I walked among the trees, I saw a boat with Silver and some other men aboard, rowing from the Hispaniola to the beach. دنیا وردە تاریک دەبوو و بەناو دارەکان دەڕۆیشتم بەلەمێکم بینی کە سلڤەر و چەند پیاوێکی لەزەر بوون لە هیسپانیۆلاوە بەرەو کەناراوەکە دەڕۆیشتن. I went on to find the white rock. As the light died and it was almost totally dark by the time I finally found the little boat. بەردەوام بووم لە دۆزینەوەی بەردەسپیەکە کاتێک دنیا تاریک داهات و کاتێک بەلەمە بچووکەکەم دۆزیەوە دنیا بە تەواوی تاریک ببوو. It was very small even for me and it was made from a frame of rough pieces of wood covered in goat skins and there was also a paddle. بەلەمەکە زۆر بچووک بوو تەنانەت بۆ منیش بچووک بوو لە چەند پارچەدارێکی پتە و دروست کرا بوو و بە پێستی بزندا پۆشرا بوو و سەوڵێکیشی لەگەڵدا بوو. Now that I had found the boat, I had another idea. کاتێک بەلەمەکەم دۆزیەوە فکرێکی ترم بۆ هات. فکرەکەشم ئەمە بوو. I could use the boat to go secretly out to the Hispaniola in the dark and cut her free from her anchor to stop the pirates going to sea. دەتوانم بەلەمەکە بەکاربێنم بۆ ئەوی لە تاریکیدا بەنهێنی بچم بۆ لای کەشتی ئیسپانیۆلا و لەنگەرەکەی بپسڕێنم و لە کەشتەکەی جیا بکەمەوە بۆ ئەوەی چتر چێتەکان نەچنە دەریاوە. By now it was very dark. تاو کاتە دنیا زۆر تاریک ببوو. I could see the pirates campfire further along the beach and just one light out in the water which showed me where the Hispaniola lay. دەمتوانی ئاگری کەمپی چێتەکان لە کەناراوەکە ببینم و وەڕووناکیەکەش لەناو ئاوەکەدا نیشانی ئەدا کە ئیسپانیۆلا لەکوێ لەنگەری گرتووە. I carried the little boat down to the water and with some difficulty I climbed in. The tide had changed and was going out. بەلەمە بچووکەکەم هەڵگرت و برمە ناو ئاوەکە و کەمێک بە ناڕەحەتیەوە خۆم خستە ناوی. ئاوی دەریاکەش لاڵکشاندا بوو. ببوورم پێشم بڕیم بەڵام بە قازانجی خۆتمە. چەند پرسیارێک. چ کاتێک بوو دکتۆر لێویسی سەنگەرەکەی بەجێهێشت؟ After eating lunch بوو. دوای ئەوەی نانی نیوەڕۆی خوارد. چ کاتێک بوو جیم سەنگەرەکەی بەجێهێشت؟ دوای ئەوەی کەوا نانی نیوەڕۆی خوارد پاشان سەنگەرەکەی شۆرد پاشان at the end of the afternoon لە درنگانێکی دوای نیوەڕۆدا واتە سەعات 3 و 4 ئەو جەمانە بوو ئەو سەنگەرەکەی بەجێهێشت. ئەی چ کاتێک بوو جیم سلڤەر و چەند پیاوێکی لە نێو بەلەمەکاندا بینی؟ When it was getting dark کە جەوەکەی بەرەو تاریکیەت واتە سەعات 5 و 6 ئێوارە بوو. ئەی چ کاتێک بوو جیم بەلەمەکەی بنگەین دۆزیەوە When it was totally dark کاتێک جەوەکەی بە تەواوەتی تاریک بوو واتە ئێوارە بوو. ئاگاداری ئەم وردەکاری بە لە ئاکتیڤیتی بووک ئاماژەی پێکراوە. It was hard to get the little boat to move in the right direction, but despite this I managed to at last to get near the ship. زۆر زەحمەت بوو ئەو بەلەمە بچووکە بە ئاڕاستی ڕاستدا ببەم بەڵام سەرەڕای ئەوەش لە کۆتاییدا توانیم لە کەشتەکەی نزیک بکەمەوە. When I found the anchor rope I took out my knife and started to cut it. هەرکێک گورسی لەنگەرەکەم دۆزیەوە چاقۆکەم دەرهێنا و دەستم کرد بە بڕینی. As I was cutting I could hear two men arguing and fighting in the ship above me. کاتێک کە گورسەکەم دەبڕی گوێم لە دوو پیاوە بوو لە سەر و خۆمەوە واتە لەسەر کەشتێکە مشتومڕ و شەڕیان بوو مناقەشەیان دەکرد. It was clear that they had drunk a lot of rum and I knew one of the voices it was the voice of Israel Hands. دیار بوو کە ئەو دوو پیاوە زۆریان خواردبەوە سەرخۆش بوون. دەنگ یەکێکیان دەناسیەوە کە دەنگی Israel Hands بوو. When finally cutting through the rope, the ship suddenly started to turn and move with the tide along the narrow passage of water. هەرکێ گورسەکەم قرتان کەشتەکە دەستی کرد بە سوڕانەوە و جوڵە لەگەڵ هەڵکشان و داکشانی ئاوەکەدا بەناو چەنگەبرە بچووکەکەی ئاوەکەدا. It moved quickly and my boat moved along with it. کەشتەکە بە خێرای جوڵا و بەلەمەکەی منیش بە هەمان ئاڕاستەی کەشتەکە جوڵە. ئاگادار بە گرنگە ئەمە.
At one point I saw that I was close to the waves and the beach where they were breaking. لەناکاو بەهۆی شەپۆلەکانەوە خۆم لە نزیکی کەناراوەکە بینیەوە کە چەتەکان لەوێ پشویان ئەدا. The campfire was closer now, with the parrots all around it, and I heard words from a song I had heard them sing many times on the ship. ئێستا من لە ئاگری کەمپەکە نزیکتر بوومەوە کە هەموو چەتەکان لە دەوری کۆ ببوونەوە وە گوێم لە گۆرانیانە بووکەوە زۆر جار لەسەر کەشتەکە دەیانگوتەوە. But one man of her crew alive, what put to sea with 75? Jim بەردەوامەوەڵێت I lay down in the bottom of that very small little boat and I believed that I was going to be thrown out into the sea to die. خۆم لەناو بەلەمە بچووکەکەدا مات کرد. لەو باوەڕدا بوومکەوە ڕێدەدرێمە ناو دەریاکە و دەمرم. I must have stayed lying that for hours, being thrown about on the waves, expecting to die at any moment, but also exhausted. Slowly I fell asleep and dreamed about home and the Admiral Benbow. من دەبووایەتەن ساعاتێک بەم شێوە بەمایەوە چونکە لە هەر ساتێک دابە پێشبینی ئەوم دەکردکەوە بەهۆی شەپۆلەکانەوە ڕێ بدرێمە ناو دەریا و بمرم بۆ زۆر شەکەت و ماندوو بووم تا خەوم لێکەوت و خەون بە ماڵە و ئادمیرال بێنبۆوە بینی. Section 2 Alone at Sea بەتەنها لەناو دەریاتە. Jim بەردەوامەوەڵێت When I woke the sun was up and I found myself about a quarter of a mile over the southwest end of Treasure Island. کاتێک لە خەو هەڵسام خۆرتەوە هەڵات بوو. منیش کەوتبوومە دووری چارەگە میلێک لە باشووری ڕۆژئاوای دوورگەی گەنجینە. However, the shore was very rocky and the sea rough, so I couldn't risk trying to go ashore. کەناراوەکە زۆر بەرداوی بوو و دەریاکەش تون بوو. نەمدەتوانی خۆم تووشی ئەو مەترسیە بکەم و بچمە کەناراوەکە. I tried to paddle, but the boat was difficult to steer and water started to come in. I felt horribly frightened. How could I hope to reach land? هەوڵم دا سەوڵ لێ بدەم بەڵام بەلەمەکە زەحمەت بوو بۆ ڕۆیشتن. نەدا سوورایەوە بوو. ئاو هاتەناو بەلەمەکە زۆر بەخراپی ترسام. زندەقم چوو بوو. دوام دەخواست چۆن بتوانم بگەمە وشکانی بگەمە کەناراوەکە و لەم زەحمەتە ڕزگارم بێت. Sometime later, as I moved around the coast, I suddenly saw the Hispaniola in front of me, less than half a mile away. کەمێک دواتر کاتێک لە دەوروبەری کەناراوەکە دەسوڕامەوە لە ناکۆی ئیسپانیۆلام لە بەردەم خۆمدا بینی و کە کەمتر لە نیو میل لێمەوە دوور بوو. Her sails were moving freely in the wind, and it was clear to me that no one was sailing her. چارکەکانی بەهۆی باوە دەشەکانەوە و بەڕوونی دیار بوو کەوا کەس کەشتەکە لێ ناخڕێت. I thought that the two men must be asleep from the rum. If only I could get on board, I might be able to return her to her captain. I knew what I needed to do. وان بەخیاڵدا هات وان بیرکردەوە کەوا دەبێت ئەو دوو کەسەی کەوا لەسەر کەشتەکە ببن بەهۆی خواردنەوەی مەشروب خەویان لێکوت بێ. ئەگەر بمتوانی بایە بگەمە سەر کەشتەکە لەوانە و بتوانم بگێڕێنمەوە بۆ کاپتنەکەی و زانیم چۆنەوە کارش ئەبێ بکەم. ئەزیزی من ئاگاداری ئەم وردەکاریانە بەو گرنگە. یەکەم جانە Before Jim left the stockade, his plans was just to find Bellingham's boat. پێش ئەوی جیم سەنگەرەکە بەجێ بهێڵێ پلانەکەی تەنها ئەوە بوو بەلەمەکەی بێنگەم بدۆزێتەوە. دووهەم When Jim found the boat, he had another plan. He planned to go to the Hispaniola and cut her free from her anchor to stop the pirates going to sea. وەکاتێک بەلەمەکەی دۆزیەوە پلانێکی تری بۆ هات ئەویش ئەوە بووتی لە ڕگەیان بەلەمەوە ئەگەم بە کەشتی ئیسپانیۆلا و لەنگەرەکەی بڕم و لە دەشتەکان دەری دەهێنم. وەکاتێک ژەم کارەی کرد شەی بەسەردا هات و بۆ ڕۆژی دواتر کاتە بینی کەشتەکە نەڕۆیشتووە و هەل لە بەردەم خۆیەتی پلانێکی تری بۆ هات پلانەکەی ئامە بوو وتی I had the idea of getting the ship back from the pirates. بیرۆکەیەکی هەبوو ئەویژەوە بوو کەواوتی کەشتێکە لە دەست چەتەکان دەردێن و بۆ کاپتن سمۆڵەتی ئەگەڕێنمەوە وتی مادام بۆ چەتەکان نەبووە دێ بە خۆم کۆنتڕۆڵیکەم و بۆ خۆمانی بگەڕێنمەوە ئاگاداری ئەم وردەکاریانە بە. بەردەوامی نوجیم وتی I sat up and started paddling again. Despite water coming into the boat, I went on paddling until at last I was close to the ship. هەڵسام و دەستم کردەوە بە سەوڵ لەدان لەگەڵ ئەوەی کە ئاو دەهاتە ناو بەلەمەکەمەوە بەڵام بەردەوام بوون لە سەوڵ لەدان
تا لە کۆتاییدا لە کەشتەکە نزیک بوومەوە. I could see that one of the booms was hanging out over the side of the ship, and when a large wave came, I pushed myself up and reached for it. دەمتوانی یەکێک لە ستونی چارگەکان ببینم کە بەلایەکی کەشتەکەدا شۆڕ ببووە و لەو کاتەدا شەپۆلێکی گەورە هات بازمدا و ستونەکەم گرت. Section 3 Israel Hands بەشی سێهەم Israel Hands. As I dropped down onto the deck, the ship came into the wind, swung around and nearly threw me back into the sea. هەرکە خۆم خستە سەر کەشتەکە باەکی تونگ لە کەشتەکەیدا و سوڕاندیەوە. خەریک بوو دووبارە کۆم و ناو دەریا. I managed to stand up and then I saw a man lying dead further along the deck. Near him was Israel Hands, sitting against that side of the ship. دواتر پیاوێکی مردوم بینی لەسەر کەشتەکە کەوتە بوو. لە نزیک لاشەی پیاوە مردووەکە ئیزرائیل هانس دانیشت بوو پاڵی بەلاکەی تری کەشتەکەەوە نابوو. His eyes were closed and his face was wide. I could see blood on the deck and a large cut on his leg. ئیزرائیل هانس چاوەکانی داخست بوو ڕەنگی سپی هەڵگەڕا بوو. خۆیم لەسەر کەشتەکە بینی و برینێکی گەورەش لەسەر قاچی ئیزرائیل هانس هەبوو. I thought that the two men must have killed each other. At that moment, Israel Hands moved a little and asked me to get him some brandy. پێم وا بوو کە دەبێت ئەم دوو پیاوە یەکتریان کوشت بێت. لەو کاتەدا ئیزرائیل هانس کەمێک جوڵایە و داوای کرد کە هەندێک براندی مەشڕوبی بۆ بهێنم. I quickly went down to the cabin. It looked terrible and was covered in empty bottles. But I managed to find a little brandy, as well as some biscuits, cheese, and raisins for myself. بەخرای چوومە خوارە بۆ کابینەکە. شوێنێکی ترسناک بوو وە پڕ بوو لە بوتڵی بەتاڵ. بەڵام هەرچۆنێک بێتوانیم کەمێک براندی بۆ ئیزرائیل هانس بدۆزمەوە و بۆ خۆشم هەندێک بسکویت و پەنیر و مێژوشم هێنا. After drinking the brandy, Israel was stronger and asked me where I had come from. دوای ئەوەی کەەوە ئیزرائیل هانس براندەکەی خواردەوە بەهێزتر دەرکەوت و پرسیاری کرد ئاخۆ لەکوێوە هاتووم چۆن کە هاتمە سەرم کەشتیە. منیش گوتم I've come to take the ship and please think of me as your captain. وتم هاتووم بۆ ئەوی کەشتەکە ببەم وە تکا دەکەم وەکو کاپتنی خۆت سەیرم بکە. He looked at me but said nothing. Then I pulled down the pirate's black flag and threw it into the sea. جیمەڵێ ئیزرائیل هانس سێرێکی کردم بەڵام هیچی نەگوت. دواتر ئاڵا ڕەشەکەی چەتەکانم لە کەشتەکە داگرت و فرەمدا ناو دەریە. I did not trust Israel Hands, but I knew that I could trust him on one point. We both wanted to beach the ship somewhere safe. متمانە بە ئیزرائیل هانس نەبوو. بەڵام لێ خاڵدا هەردووکمان کۆ بووین لەسەر ئەوەی کەوا پێویستە کەشتەکە بگەینە شوێنێکی سەلامەت لە کەناراکە. Where she could easily be returned to the sea, Hans offered to tell me how to do it. بە جۆرێک بیبینە شوێنێکەوە بە ئاسایی دواتر بتوانین کەشتێک بخەینەوە ناو دەریا. هەر بۆ ئیزرائیل هانس پێی گوتم کەەوە چۆن کەشتەکە لێ بخڕم و چۆنەوە کارە بکەم. So with Israel Hands giving me step-by-step instruction, we brought the ship slowly into the north inlet. Israel Hands هەنگاو بە هەنگاو ڕێنمایەکانی پێدەوتم و پێوتم چ بکەم و چی نەکەم تا کەشتەکەمان بە هێواشی گەیاندا دەروازی باکوور. تا ئەو ساتە ئیزرائیل هانس لە پڕوتی Now my boy! دەی ئێستا کوڕم! And I turned the ship quickly and she started to move towards the shore. منیش لەوەی قسەکە ئیزرائیل هانس خێرا کەشتەکەم سوڕاندەوە و کەشتەکەش دەستی کرد بە جوڵە بەرەو کەناراوەکە. While waiting for the ship to beach, I turned to face Hans. لە کاتێکدا چاوەڕوان بوون کەشتەکە بکاتە کەناراوەکە ئاڕمدایەوە بۆی ئیزرائیل هانس ببینم. When our eyes met, we both cried out. کاتێک چاومان بە یەکتر کەوت هەردووکمان هاوارمان کرد. My cry was of fear because he was now standing and had a knife in his hand, but his cry was a cry of attack.
He came towards me, but I ran into the side, pulling one of my pistols out from my belt as I moved. هاوارەکەی من هاوارێک بوو لە ترسان بوو، چونکە ئەو بە چەقۆیەکەوە بەرامبەرم وەستا بوو، هەڵسایەوە سەر پێ. هاواری ئەویش بۆ هەرشکردن بوو بۆ سەر من. هەرکە بەرە ڕووم هات، من ڕاستەخۆ بەرەو لایەکی کەشەکە ڕام کرد و لە کاتی تەڕاکردنەکەشدا دەمانچەیەکم لە بەفتێنەکەمدا دەرهێنا. At that moment, the ship ran onto the shore and with a huge and sudden movement fell over to one side. لەو کاتەدا کەشتەکە بە خێرایەکی زۆر بەرەو کەناراوەکە دەڕۆیشت و بە جوڵەیەکی گەورە لە ناکاو کەوتە سەر لایەکی، واتە کەشتەکە بە سەر لایەکیدا بەربەوە. We both fell down onto the deck, but I jumped up again and started to climb the nearest mast. On getting high up the mast, I stopped to load my... هەردووکمان کەوتینە سەر کەشتەکە، بەڵام هەرزوو هەستامەوە بەسەر نزیکترین ستوندا سەرکەوتم. هەرکە گەیشتمە سەروی ستونەکەوە، هەردوو دەمانچەکەم پڕ فیشە کرد و سوارم کردن و ئامادەم کردن بۆ تاقیکردن. Israel Hans began to come up the mast after me, and then he stopped climbing and threw his knife at me. Israel Hans بە دوای مندا بەسەر ستونەکەدا سەرکەوت، دواتر وەستا و چەقۆکەی تێگرتم. Despite the fact that it hit me in the shoulder, I fired both my pistols. Hans cried out, fell into the water below. هەرچەندە چاقۆکە ئیزرائیل هانس بەرشانم کەوت، بەڵام منیش بە هەردوو دەمانچەکەم تاقام لە ئیزرائیل هانس کرد و هاندز هاواری لێ هەڵسا و کەوتە خوارەوە بۆ ناو ئاوەکە، واتە پێکام. Section 4 Pieces of 8 بەشی چوارەم Pieces of 8 کە وتمان پێشتر Pieces of 8 جۆرە درایەکی ئاڵتونیە کە لە کۆندا بەکار هاتووە، بەڵام لێرەدا مەبەستی لە تووتیەکەی کاپتن سلڤەرەکە هەمیشە قسەی دووبارە کردەوە. After a few moments of fear, I saw that the knife hadn't hurt me much and I climbed slowly down. دوای ئەو چەند ساتە ترسناکە لەگەڵ هانس ڕوویدا، سێرم کرد چاقۆکەی هانس ئازارێکی وای پێ نەگەیاندوومە. Hans was dead in the water and I got rid of the other body by lifting it over the side of the ship to join hand. Israel Hans لەناو ئاوەکەدا مردبوو، لاشەکەی تریشم بەلای کێشەکەیدا فرەدا ناو ئاوەکە تاوەکو بچتە لای ئیزرائیل هانس. Before leaving the ship, I pulled in as many of the sails as I could. Then I dropped down into the water and walked to the beach. پێش ئەوەی کەشتەکە جێبهێڵم، ئەوەندەی توانیم چارگەکانم هێنایە خوارەوە، دواتر خۆم فرەدا ناو ئاوەکە و بەرەو کەناراوەکە ڕۆیشتم. I was very excited and couldn't wait to get back to the stockade to tell the others that I had got the ship back. زۆر بەپەرۆژ بووم، نەمدەتوانین چاوەڕێی ئەوە بکەم تا دەگەڕێمەوە سەنگەرەکە و پێیان بڵێم کەوا کەشتەکەم گەڕاندۆتەوە. ئەی گیان ئێستا ئەچمەوە پێیان دەڵێم هەموماتم دەکەن، هەم بە قوربانم دەبن. ئافرم جیم، ئافرم، هەی بتخۆم جیم، چ کارێکی مەزنت کرد جیم. It was late at night by the time I found my way to the stockade. As I came towards the gate, I was pleased to hear the sound of my friends snoring. دەرەنگانێکی شەو بوو کاتێک ڕێگای سەنگەرەکەم دۆزیەوە. کاتێک بەرەو دەرگای سەنگەرەکە ڕۆیشتم، زۆر خۆشحاڵ بووم کە گوێم لە پرخەپڕخی هاوڕەکانم بوو. Then, when I walked in, a strange voice suddenly cried out, "Pieces of 8! Pieces of 8! Pieces of 8!" It was Silver Sparrow, Captain Flint. دواتر کە چوومە ژوورەوە دەنگێکی نام و هاوری لێ بەرز بووە. Pieces of 8! Pieces of 8! Pieces of 8! دەنگی تووتیەکەی سلڤەر بوو کە ناوی کاپتن فلینت بوو. Pieces of 8! Pieces of 8! Pieces of 8! There was no time to think. The men woke up immediately. هیچ کاتم نەبوو بۆ بیرکردنەوە. پیاوەکان یەکسەر خەبەریان بۆوە. وە سلڤەر گوتی، Who goes there? ئەوە کێ بوو لەوێ؟ I tried to run away, but it was impossible, and then they soon caught me. هەڵمدا ڕابکەم بەڵام مەحاڵ بوو، هەر زوو دەستگیریان کردم. Silver ordered someone to go and get a torch, and I waited for the light to come. Silver فەرمانێکی کەوا کەسێ بچێ مەشخەڵک بهێنێ، وە منیشیان گرتبوو و چاوەڕێم کرد تا ڕووناکێکە هات.